پرۆسێسی گەورە لە لەوانەیە زیاتر لە 50 تا بڵێ زیاتر لەسەر ئەو شەڕەکەڵە بابکردی ئەوە کاردانەوەیەکی دەبوونیە سیاسیە هی کۆمەڵگایەکەیە یا شتێکی نیێنێ ئێمە نایزانین ئەگەر تۆزێ باسی پرۆسێسی حتما ئەو شتە سەدا سەد هەر شتێک کە دەکرێ هەر شتێک کە دروست دەبێ لە لای هونەرمەندێک یاخود لە لای ئەو کەسی کە لەگەڵ خام شەڕ دەکا و ململانێ دەکا ئەو دروستبوونە دروستێشی دروستبوونێکی زۆر هۆیەکانی دەگەڕێتەوە لە منداڵی هۆیەکان دەگەڕێتەوە بۆ ئەوەی ئەو منداڵە چۆن گەورە بۆ لە چوارچی بە کێش و هەوایەک و حتمان نێمە وەکو کورد هەردەم هەوڵ دراوە کە بچەوسێنرێنەوە هەوڵ دراوە کە لەلایەن زۆر دەورا پشتتان لەلای زۆر خەڵکی ناحەزانی کورد زۆر بووە ئەو وەکو بەعام وەکو قەومێک ئێمە بەڵام ئەو هەرچەندە ئێمەش وەکو کوردێک و لە ناو خۆشمان هەروە کێشەمان زۆر گەورە هەبووە ئەو کێشانەش وای کردووە کە ئەو خەڵکە لەو جەوە بژێ ینی ئەگەر بێت و هونەرمەندی شێک لەو مرۆڤانە کە لە ناو کۆمەڵگایەکە دەژێ ئەگەر بێت و ڕەنگ نەداتەوە لەسەر خامەکانی من کاتە من مردوو مەلاانە دەبێ ڕەنگدانەوەی هەبێ ئەو شتە وەک ڕەنگی لەو بابەتانە مەسەرەن ڕەش و سپی بڵێ مەسەرەن کە لە بابەکە بەڕەنگی ڕەش بابراو دەکەن بەڕەنگی شتۆیان بە شێوەیەکی گشتی لە هەندێ شوێن بە شێوەی هارمۆنی بابەتەکان دەمزاندە لە هەندێ شوێن بە شێوەی کۆنتراست لەوە لێرە مەبەستی چییە خۆی تەکنیک لێرە دەور دەبینێ هەستی ئەو کاتی کە تۆ بە کارەکە ئەنجام دەدەی ئەو کاتەکە کاتەکە حکوم دەدەڕاستەکەت ڕاستی زیاتر وات لێ دەکە کە بەو شێوە تۆ بەو تەکنیکە بەکاربینی یاخود بەو شێوە بۆ مۆزعەکە بچی بەڵام ڕەنگ ڕاستی لای من گرینگە هەموو ڕەنگەکان لای من زۆر گرنگن هەڵدا کە بتوانم ڕەنگ لەگەڵ درامایەکان ئەو دراما تابلۆیانە بگونجێ زیاتر هارمۆنیەک هەبێ زیاتر گونجانەک هەبێ لەگەڵ جەوی تابلۆیەکە و ئەو شتانە حتمەن دەبێ ڕەچاو بکرێتن و بەنسبەت تەکنیک وەکو پێم وتی ئەوش دەگەڕێتەوە سەر هەستەکە ڕۆژ وایە دەتوانی لەوانەیە سێ چوار تابلۆ بەرەم بێنی ڕۆژ وایە لەوانەیە هەفتەیەک هیچ نەبێ ئەو کاتە حکوم دەدا ئەو کاتە وەت لێ دەکا و ژیانەکە ژیانی تۆ لەگەڵ تابلۆیەکە ئەو تەعاملە برامەڵ مامەڵێ و ئەو ململانەیە کە من شتێک دەگەینمە تابلۆیەکە تابلۆیەکە شتێکی ترم پێدەڵێ کە من هەر ڕەنگێک زیاد بڵێ وەکو من ئەوە بەهادا دەنێم کە مناقەشەکە بینی دیسکۆسیۆنە بینی تابلۆ و هونەرمەند زۆر کەس بەڵێ دەبێ و تەعاملە هەبێ و ڕەنگدانەوەشی هەبێ و یەک جۆبداتە ئەوەی لە کۆتایی ماوە بڵێم ئەوەیە ئایا ئەگەر سروشت و یەزدان مرۆڤەکانیان کردە خاوەنی هزر و بیرکردنەوە و هۆشیاری گەیشتن بەوپەڕی شارستانیەت و تەکنەلۆجیای هاودەم گەلۆ لە پێناوی بەختەوەری یەکتری یان لە پێناوی لە ناو بردن و قڕکردنی یەکتریدا لە پێناوی ئەوەی خانووەکانمان لەسەر یەک دروست بکەین یاخوو لە تەگ یەک دروستیان بکەین لە پێناوی ئەوەی هەناسەی شارێک بۆگەن بکەین و هەزاران مرۆڤی بێتاوان خاکەسارکەین یا لە پێناوی ئەوەی بەختەوەریان کەین و ڕێگا دوور و درێژەکان لێک نزیک کەینەوە و ویان لە ناویان بەرین
لپناوی جوانی کردنی سروشتو جنگا یان ویران کردنی لپناوی جوان کردنو پلداری جوان یکان یا شیوان دنیان لپناوی را گرتنی بها مروفا یکان یا بیرزی کردن برانبریان گلو امانو دیان آماری تر کروجانه به هزری هنرمندانو پیاو چاکان تیپرده بن بلام مخابن تاوکو ایم روشی لگل داوید بشه چی زوری مروفکان نمونه شرکل بابکی هنرمند رافید تنها بیر کرنویان خواردنی مافی برانبریانو دان نهینانا باو ماف سروشتی و آسمانیانهی که زیاوازی لنیوان مروفکان ناکاتو پلی هیچ مروویک لمروویتر بگورتر نابینی و نازانید کچی اوان به هزری ناهوشیارانهی کلبابیک حولی تاوانوی گلانی ترددنو به جیردسته اندزانن. کنسرتی سکان زور گاو کنسرتی او تابلوی او زندگی تابلوی کلا با وگ بابا وگ رنگ وگ بالاور جیاوازی بین کلا بابی ایر و کلا بابی کردستان چیه آیا چی استفاده دل کلا بابی ایر وگ او نمونه تازه هینات کلا بینی نمندشی فرانسی و نمندشی بله کلاباب پیش نموشته که من وکو موتیو وکو فرم وکو حیوانه که زور خوشویز بوله من اویشو این دگر را علم دالی و من حزم کلابابو اینجا رنگ دانه و کانیش علم دالی و بو که شری کلابام دادید زور پیمشتشی سیر بو بوتی ام دو حیوانا لیکتر دادن هر جوریان یک تیرن یک شوازنه بوتی دانو یک لناو یک اوید که اوید که لناو بات نوشی تو راستی شتکم زور پی سیر بو خوم دارک لمیش کم چقی بو اویش او که لکردستانیش حالم داد تن تابلو لسر شرک کلا شیر بکم و یخور کلا باب بکم بس بو شیو راستیا ناو روچی نم گرد بو اویش او بو که استاکه بیرم لیکرده و که موضعش زور اتاکه من دا گونزه لگر هستکانی من لگر او من ملانه لناو هنره هی لناو کمالگه هی لناو سیاسی کان هی یعنی او مشتا سیاسی نالم بس کردستان ولام کردستانی بس بگشتی است که لحمود جگه یک ململانه هست ململانه کلتوری هست، ململانه سیاسی هست، هنری هست ولات لگه ولات هست اینجا اوه پیم پرفکت یعنی پرفکتیونی ام تم بابتا نمدتانی یعنی و به آسانی واضح لبینم. حالم دا چتی چتر بکم دیسان بدست خونه و گرام و سر او بابتا. او بابتا بومن هموشته که بومن زور شده گینه. دتوانم بلم زور بیوی رو که دتوانم بگین ما خلق بگین ما خوم هو هستانی خوم کلم دالی و تشر بیت تشری اعلام بیت تشری اوانی تری لولات رویدا تشری براکوژی اوان هموی وکو مروه وکو مروه چی کرد حتما نوشتا رنگ دانوی دبیتن اونجا تابلو یک دو تابلو انجام ده من زور راضی نبوم لتابلو کن او بو که پروفیسور که من دکتر مارکوس لوپرز حد تم سیری موضوع که کرد گوتی اما ایچه ام ایشانه و تم ایشی من بلام من رام لینی اویتی او ایشانه بردام با لانه شد لیه دروز ده بیه منیش بیرم لیکرد با که بی کم بلام
حتما شخصيته شيوا بملي مثلا كبردام ولا سر او شوازه لو انا اشتكي بال بجيني من تحدك قصدك جيش تمن اويش ابو هولم ده بس شو لشو كان غران كاريب كم توزك لاني اكسبرسيو بغري نيو اكسبرسيو يعني در هنري دربريني نوع كاستاه و هولشن دا بتن تندان شي تر بشوي ابستراكت در ببرم و هروا لو قلب و لو بازني او بابتا او لكنم بابتا شي غوري ازول و هروا يكل تابلو كانم كلانه اشاره بيد الدري اوش اوي ململاني كولتوري نوم لنا غوركي كزنام بتاوروكا ليتمان بشانغاكا اما خويل خويدا كتماشا لوحه لو ياخذ تابلو كبكين او داتو كما لما بس شركه لبابا او آسیا نیه که لسان زاد رو دارن لولات شرقی کان و آسیا کان رو داده من کلباب ویل بکلباب بموتی کلباب زیادتر زمانی ترم هی که بگین مخلق بله بینانی عزیز و خوشویز لکوتایی برنامه هیوا دارم که توانی بیتمن لو ماوی کورتا توزیگ لزموزول و گفتگو هنریکانی که رافید زراح آگه دردم که اینوا تاوکو برنامه چطیر تا از منگریش و کاری چطیر هفشاد وقت بر بید.